بەڵێ بەناوی پەروەردگار ئێمە هەڵبەت ئەمڕۆ سێزدەی مانگە مانگێک و هەشت ڕۆژ ئێمە بە دوای تەرمی ئەم خوشکە بەڕێزەمانەوەین وەرحاڵ لە پرۆسەی گەڕان هەر بەردەوامی پچڕانمان نەکردو کەوا بڕیار بوو لە هەفتەیەک دوو تا سێ ڕۆژ بگەڕێین بەڵام لەبەر گرنگیدان و تەقدیر ئەم ماڵباتە و هەوڵمانە کە هەردوو مانگەکەی کە ماومانە واتە بۆ پێنجی شەش و تا پێنجی حەوتیش ئێمە بە بەردەوام لەگەڵیانا بگەڕێین بەڵام کەمتر لە تیمەکانی جاران بە هەشت تیم لەگەڵیاناین و ئەفسەری ئێشکگریمان هەیە ڕۆژانە خۆیشمان لەگەڵیاناین گەڕانەکان بەردەوامە و بێمەل نین لە بابەتی گەڕانەکانمان ماڵباتەکەش خۆیان ئومێدیان هەڵچنیوە و ناکرێ ئێمە بەجێیان بێڵین و ئەوەی کە کاری زانستی بێ کە کاری خۆمانە بێ هەرچی تەکنیک بێ و ئیش و کار بێ بە بەرنامەی خۆمان ڕۆژانە لەگەڵیداین و ئەم کەیسەی کە تۆ باسیان دەکەی دوو کەیسی تر بە بابەتی کەیسی خنکانەوە کە یەکێکیان دیارە ڕۆژی شەممە لە ناوچەی گەڤەر لە گوندی هۆرەمارە مانە گوایە گەنجێک بە ناوی نێچیرڤان دووچاری خنکان هاتووە لەگە براکەی و خاڵێکیە بە ئاوا ڕۆیشت و براکەی با بڵێم توانیویان ئینقازی بکەن و دوێنێ کەسوکاری هاتبوو ماڵباتەکەی کە ئێمە لەبەر تەقدیری ئەم کەیسە چوونمان کرد بۆ گەلی باڵندان لەگەڵیان نابووین و لەگەڵ خزم و کەسوکاریا گوێبیستیان بووین و پێیان وابوو ئەگەر هاتوو ئەم تەرمەیە بێت بۆ ناوچەی ئێمە دەبێ ئێمە ئیشی لەسەر بکەین. ئێمە لە ڕێگەی تیمی غەواسەکانی یا مەلەوانەکانی شیلازیەوە بەرنامەمان بۆیان دانا، خۆیشمان لەوێ بە پێی بەرنامەی سنووری جوگرافیای خۆمانە تێکهەڵکێشیەکی هەیە بۆوەی کە ئێمەش چاودێری چڕمان هەبێ لەگەڵ ئەوەی کە بەدوای کەیسی خۆشمانەوەین و لەگەڵ ئەوەی کە ئافادی تورکی لەگە بەرگری شارستانی وڵاتی تورکیا لەوێ زۆر سەرقاڵە، پێیان وایە زیاتر لە 100 کیلۆمەتر ڕەنگە هاتنی کردبێ، بەڵام مەوداکەی زۆر دوورە ئەو جێگا. لامان وایە لە ڕۆژی شەمەوە بۆ ئێستاکە کە سێ ڕۆژەکە بۆ چوار ڕۆژە ڕوا کە ئەمڕۆ سێشەمەیە هێشتا زووە و ئەوەنە نەهاتووە وەکو ئەوان خۆیان ئەیڵێن و ئەو کەیسەی تر کە وترێ ئێمە بە کەیسی زانیاری وەرمانگرت کە گوایە ئافرەتێکی 45 ساڵ دیسانە لە ناوچەی دێرەلوک و ئەوانە دووچاری خنکان هات پێ ئەمەیشان هەر بە زانیاری وەرمان گرت و بەڵام چاودێری خەینە سەر ڕووبارەوە جیا لە هەر ئەوەی کە ئێمە بەدوادا گەڕانی خاتوو ئاڤێسا ئەکەین هەر کەیسێکی ترمان یا گەڕانێک بکەین و تەرمێکمان دەستکەوێتەوە ئێمە لە ڕێگەی تیمەکانمان بۆ نمونە ئیشی لەسەر ئەکەین و وەریەگرینەوە و ڕادەستی کەسوکاری ئەکەینەوە.